لەگەڵ کەمی ڤیتامینەکانە چۆنی کەمی ڤیتامینەکان ئەها زۆر جار ئاری ئەمە کاتێک باسی ڤیتامینەکانەکەن بۆ نمونە ئەوە کە هیچ بارودۆخی زۆرێک لە جوڵەکانی جەستەمان و تەندروستی و بێ ئازاری و جستەیەکی تەندروستە هەبێ بێ بڕۆی بەدڵی خۆت، بەشێکی زۆری پەیوەندی بە ڤیتامینەکانەوە هەیە، بەڵام هەندێک بابەتیشی ڕەواڵەتەکەیە. بۆ نمونە قژ تا چەند لەگەڵم وایە قژ تابلۆی بە تایبەت خاتوونەکانە تابلۆیەکی ئاڵتونی هەیە. تابلۆی کێ نییە؟ ئەگەر تابلۆی کێ نەبێ کەس هەیە بچێ ئەخر نە ئێستا بۆ نمونە هەنێک جار هەنێک جار هەندێک لە پیاوەکان دقەتت داوە ئاری سەریان سفر کەچەڵەکەن یانی سفری تاش لێیان دێ. کێشەکە لەوایە ساڵانە کێشەکە لەوایە ساڵانە توێژینەوە کرێ ئەڵێن پیاوە کەچەڵەکان مەرغوبترینن. سرن بەڵام لە خاتووناوانە هەتا قژ درێژتر پڕتر جوانتر گەشتر جوانی بڵای بۆ خەنی خانمیش قژی کورتەکاتەوە زۆر جوان لی ئەخ ئەوەش هەر بە قژەکەوەیە ئەویش بە ئەوەیە کە قژێکی جوانی تەندروستی هەبێ. جا ئەمەیان لە دیوە جوانکاریەکەی ئێمە قسەمان لەسەر کردووە وانیە؟ ئەخ دی ئەوە بەشێکی زۆری گەڕێتەوە بۆ ئەوەی کە تەندروستیەکە و ڤیتامینەکە چۆن لە جەستەیا بێت. ئێستا مەسەلەن هەندێک جار قڵیشە بینی بە دەموچاو ئەڵێ ئەم قڵیشە کەم ڤیتامین ڤیتامینێکەمە هەر لە کوردواری خۆمانە هەومان بووین بە پزیشک بەسەر یەکترەوە بەخوا تۆ پێستە وایە وە لەوا چێ ڤیتامینێک کەم بێ ئاخ بزانین ئەمە لە ڕووی زانستیەوە ڕاستە چونکە ئەمە ئەمڕۆ تەوەری یەکەمی بەرنامەکەمان لەسەر ئەمەیە کەمی ڤیتامینەکان و کانزاکان و کاریگەریان لەسەر جەستە بە تایبەتی لەسەر قژ چ کاریگەریەک بەجێ هێڵن هەندێک جار قژە ڕوێت ئەڕوتێتەوە ئەڵێن وەڵا ئەوە ڤیتامینێک کەمە. زین وایە بەڕاستی یان پەیوەندی بە دیترە؟ ئەها کە دوای ئەوەی لە دایکە بێ دوای فەترەیەک دایکەکە قژی وردە وردەی تر هەڵەوەرێ ئەڵێنەوە مناڵەکە ئەتناسێ هەرچەند ئەمە باسی ناسینەکە نیە مناڵ هەر لە سکی دایکێ دوای ئەخر هەر هەنێک گرفتە یا ها مەبەستم ئەم بابەتانە یان ئاری زۆر جار لە خاتوونەکانە ئامەمان هەیە ئەگەر قژیان هەڵەوەرێ ئەڵێن ئاسنی کەمە هەر بزانین ئەم ئاسنە یان بابەتی ئەی ئاسن زۆری بە پێچەوانەوە واتە بەرزی و نزمی ئەم ڤیتامین و کانزایانە چ کاریگەریەکیان خاتوونەکان ئێمە گرفتی ئاسنمان نەبوو بەداخەوە زۆربەی زۆری زۆری خاتوونەکانمان گرفتی ئاسنمان هەیە ئاسنی بەرزە لە خاتوونە هەیە زۆر زۆر ئاسنی بەرزە ئەی سەبا لە کاتە با لە دکتۆر ڕۆشان دارا بام پرسیارانەکەی من و تۆ بۆ ئەوەی کە بۆمان یەکلا پزیشکی بکاتەوە پسپۆڕە نەخۆشەکانی پێست و جوانکاری لە لامانە دکتۆر گیان بەخێر بێی. بەیانی باش بەخێر بێی بەیانی باش دکتۆر گیان بەخێر بێی سەرچاوم فەرموو بەخێر بێ قوربانەکەم بەخێر بێی سەرچاو خوا بەخێر باشیش کرد دکتۆر الحمدلله سوپاس ئێوە چۆن گفتوگۆیەکی گەرممان کرد لەگەڵ سەحەراوی باسی بەرز و نزمی ئەم ڤیتامین و کانزایانەمان کرد هەر بەڕاستی ڤیتامین و کانزاکان کاریگەریان هەیە ینی دەرەکەوێت لە جەستەماندا بە قژ بە پێست هەستی پێەکەین. ئەتوانین بڵێن یەکێک لە گرنگترین شتەکانە بەس ئێمە ئاگامان لێ نییە. خۆی با بڵێن ڤیتامین بەشێکی سەرەکی نییە بڵین ڕۆڵە سەرەکیەکە نابینێ بەڵام ڕۆڵەکە ئەبینێ وەکو پێڵەن coenzyme. ئێمە ئەو شتانەی کە تەسیر لە جستەمانەکە یاخود با بڵین بە ئەمان هێنێتەوە ئەمان هێڵێتەوە لە ژیانە بە سیحەتێکی باش یان بتوانین با بڵین ڕۆژەکە بەرینە سەر یا بڵین ژیانی ڕۆژانەمان بکەین ئەوەیە کە هینە کە ئەم ئەنزایمانە ئیشەکەن لەسەر جستەمان لە ڕێی چ لە ڕێی غودەکانەوە بێ کە با بڵین دەرەدرێ یاخود لە ڕێی هەنێک هینی کیمیایی ترەوە بێ لە ناو جستەیە. ئەمە پێڵەن coenzyme ئەم ڤیتامینانە وەکو چیەکەن یارمەتی ئەو ئەنزایمانەن بۆی ئیشکەن ئەگەر ئێمە ئەم ڤیتامینانەمان کەم بێت ئەو ئەنزایمانە ئیش ناکەن وەکو چۆن ئەڵێی مەسەلەن من ئەبێ شتێکم هەبێ بتوانم کە ئەم مێزەی پێ بەرمە ئەگەر قورس بێ لێرەوە بەرمە ئەوێ ئەگەر ناتوانانی بیکەی هەچەنە مەسەلەن خۆت وجودیشی هەیە بێ نیشانەیەکی تریش دەرخاوانی ئەمە مادام وایە. بەڵێ ئەمە تەبعەن وەکو وتمان هینی هەیە وەکو جەناب وتە ئێستا کەمیش و زۆریشی هەیە. ینی زۆریەکەشی بۆ نمونە هەنێک جار گرفت دروستەکە. بە تەئکید بەڵێ. ئێمە مەسەلەن لە چیەوە هینە بێت دروستە بێ ئەم کەمیە بۆ نمونە ئەگەر کەم بێت زۆربەی حاڵەتەکان لە کەم وەرگرتنی ئەم مادەیەوەیە یاخود ئەم ڤیتامینەوەیە یانیش با بڵێن وەریەگرێ بەڵام کافی نییە مەسەلەن ڵێ خۆ من مەسەلەن فڵانە شتیشە خۆم یان مەسەلەن هینەکەم بەس کافی نییە یانیش مەسەلەن کێشەی هەیە لە ناو زۆربەی کات لە ئەندامی با بڵێین هەرس و با بڵێین جگەر و یاخود گورچیلە و ئەمانەیە هەیە بە تایبەتی لە ڕیخۆڵەکان و گەدە و ئەمانەیە. واتە ئەم بەکاری هێنێ بەڵام جەستە سوودی لێ نابینێ. بەڵێ جەستە بە جوانی هەڵی نامژێ یاخود بە جوانی با بڵێین ئێمە پێڵێن process ی ناکا هەڵی نامژێت و یاخود ئەو ئینزایمانە بە جوانی ئیش ناکەن هەنێک نەخۆشی وراثیمان هەیە کە ئەو ئینزایمانیان هەر نییە یاخود مەسەلەن ناتوانن ئەمانە بە جوانی مەسەلەن سوودی لێ وەرگرن لە ناو جەستەیا بۆ خۆی با بڵێن لە دەستی ئەیات. هەنێک دەرمانمان هەیە ئەبێتە ڕێگر لە ئیشکردن یاخود با بڵێن هەڵمژینی ئەم ڤیتامیناتانە یاخود ئەم کانزایانە. مەسەلەن لە هەنێک حاڵەتمان هەیە ئێمە سەیرەکەین. بڵین ئەم کەسە پێویستی بە خواردنێکی زیاترە وەک لەوەی کە لە کاتی ئاساییە وەری گرتووە مەسەلەن ئەم کەسە سەیرەکی لە کاتی گەورە بوونە بۆ منە بۆ مناڵی مراهق یا مەسەن لەسەر و ئیتر ئێمە 10 ساڵەوە ئەڵێن ئەبێ زیاتر خواردن بخوا هەتا بتوانێ خواردنی بەسوود زیاتر بخوا لە ئەبینی مەسەلەن ئەو کەسانی کە مراهقن سەیرەکی لە پڕەکە ئەڵێ زۆر زۆرە خۆن مەسەلەن دایک و باوک ئەڵێم زۆریان خوارد ئەمە پێویستیان پێیەتی ئەمە زۆر خۆری نییە هەنێک جاریش کێشیان زیاکە بەڵام ئەمە ڕەنگە مۆقەت بێ ئەگەر بتوان خواردنەکانیان بۆ ڕێککەنەوە باشترە وەک لەوەی خواردنی با بڵین با بڵین جاهز یاخود سوورە و کراوە fast food و ئەم شتانە بخۆن حاڵەتی با بڵێن گەورە بوون حاڵاتی مەسەلەن کە کەسێک نەخۆشیێکی قورسەگرێ لە چاکبوونەوە یاخود عملیاتێکە کرێ پێویستی بە بە دوو ئەوانە زیاتری ئەم خواردنانەیە یاخود ئەم کانزایانەیە کە وەریگرێ بۆی تووشی نەقس نەبێ با بڵێین مناڵبوون لە خاتوونەکان. بەڵێ بۆ نموونە مناڵبوون یاخود شیردان ئەمانە پێویستی بە وەرگرتنی ئەم کانزایانە لەم کاتە زیاترە بۆ نمونە وەکو چۆن ڵێ ئەبێ شتە بەسوودەکان کە ئێمە پێڵێن بەسوودە زیاتر وەریگرێ ئەمە بە شێوەیەکی گشتی باس باسی کەین زۆربەی زۆری ئەم کانزایانە یاخود ئەم ڤیتامینانە لە کۆمەڵێک خواردنایە کە بریتین لە هێلکە گۆشت بە ئەنواعی پاقلەمەنیەکان لەگەڵ جگەر لەگەڵ لە هەمان کاتا ئێمە پێڵن چەرەس چەرەساتەکان. ئەمانە با بڵێین مەسدەری ڕەئیسین بۆ یاخود با بڵێین سەرەکین بۆ ئەم کانزایانە یاخود بۆ ئەم ڤیتامیناتانە هەنێکیان بەڵێ لە سەوزەی لە سەوزایە سەوزە بە دەرەجەیەکەم پاش ئەو میوەکان ئەگەر تۆ مەسەلەن لە ڕۆژانەیە ئەمانە بخۆی chance ی کەمبوونەوەی ئەم ڤیتامینە یاخود کۆمەڵێک نەخۆشی زۆر زۆر گرنگ هەیە توش نابیت لە ئیتر پێویست بە بڵێن بە دکتۆر نابێ بە کوردێکی هەنێک نەخۆشی هەیە ئەبینین یاخود کەمی کۆمەڵێک ڤیتامین هەیە لە تەنانەت تاقیان کردوانی دەرکەوتوە لە کۆمەڵێک شوێن هەیە لە ئێران و تورکیا و مصر و ئەمانە شوێنی با بڵێن وەکو دێکانیانن بەس نەوعێکی تایبەت لە ئارد دەخۆن با بڵێن نانەخۆن تر بە بۆنەی هەر هۆکارێکەوە بێ ئەوە نازانین مەسەلەن ئەبینی مەسەن هەر نانەخوا مەسەن ڕەنگە تۆزە نان بخوا بە ماستێکەوە یاخود هەر نانەکە بخوات تێری کات ڕەنگە هینی مەسەلەن اقتصادیان باش نەبێ حاڵیان زیاتر خواردنە سەرەکیەکان یان برنجە یانیش ئەم جۆرە نانەیە. ئەمە ئەبێتە هۆی یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی کەمی ڤیتامین و کانزا و کۆمەڵێک نەخۆشی تر کە ئەبێتە لێکەوتەی وەکو لێکەوتەی ئەمەیە. باشە جەنابت باسی خواردنەکانت کرد بۆ نمونە کامیان زۆر گرنگە بەڵام هەندێک جار ئەگەر ناوی بۆ نمونە ڤیتامینەکە ناوی کانزاکە بزانین ها زۆر ترەچین بدوایە گرنگی زیاتری پێ کام یەک لەم ڤیتامین و کانزانەن ئێستا زانین هەموومان ئاسن زۆر زۆر گرنگی هەیە چون کۆرۆنا چی بەسەر نەهێناین بە تایبەت لە خاتوونەکانە قژمان چەند ڕووتایەوە بەڵام بە شێوە گشتیەکەی کام یەک لە کانزاکان ڤیتامینەکانە پەیوەندی بە تەندروستی قژەوە هەبێ؟ هەمووی پەیوەندی هەیە یعنی وەکو چۆن ئەڵێی تەنانەت ئەو مەسەلەن ئەگەر تۆ بڵێی پەڵەت هەیە یاخود قژ ئەوەرێ یا قژت جۆرێتی قژەکە و ناشرین بووە سەیرەکەی کۆمەڵێک ڤیتامینە سەرەکی ترینیان زینک و با بڵێین هینە ڤیتامین A لەگەڵ هینە ئاسنە ئەمانە سەرەکی ترینیانن بەڵێ ئەمە کەمی ئەمانە بە تایبەتی زۆرێکەی زۆر جار چارەسەری ئاسانە یاخود مەسەلەن پێزانیت بەڵام کەمی ڤیتامین ڤیتامین A و زینک و ئاسن هۆکارە سەرەکیەکانن. دوای ئەوان ڤیتامین دی یەت. دیش دەوری هەیە ئەی چۆن بەڵێ بەڵێ ئەمانە بەڕاستی بەڕاستی ڕاستەوخۆ ئەبنە هۆی هەڵوەرینی قژ ناشرین بوونی قژەکە مەسەلەن سەرێکی ڕەنەکەی سوورباو ئەبێ لە مناڵە بە تایبەتی یاخود قژێکی بژی تەنکی ئەبێ مناڵەکە قژی درێژ نابێتەوە کەسەکە سەیرەکە لە پڕەکە تەنکە بێتەوە بێخی سەرەکەی ئەمانە یەکێکن لە هۆکار پێستەکان پێستەکان دەسەکات بە خوران. پێستی سەر. پێستی سەر و هەم پێست پێستیان بە گشتی هەنێک جۆری تایبەت لە پەڵە پیا کەن سەیرەکەی مناڵەکەس ئەگەر مناڵ بە سێرەکی تۆزێک بێهێزە یاخود جۆرێک لە سکچوونی تایبەت پیاکە هەنێک برینی وەکو بڵقیان بۆ دروستە پاش ماوەیەکی زۆر. لە دەوری دەمیان، لە دەوری کۆمیان، لە شوێنی لە شوێنی تریانە، خورانێکی زۆر، سووربوونەوەیەکی زۆر. ئەمە یەکێکە لە نیشانە ئەمانە مەجموعەیە نیشانەن لە کە ئاماژاکە بە کەمی کۆمەڵێک ڤیتامین. ئەگەر نینۆک ئەڵێن پەڵەیەکی سپی دەرچێ ئایان لە بنی نۆکیان لە تەنیشتی ئەڵێن ئەمە کەمی زینکە زۆر جار ئەمە یان ترشی گەدە ئەمانە باسەکەن ئەم نیشانانە وەکو نیشانەیەک بە ئیعتیبار وەرەگیرێ وەکو یەوە بەڵێ. بەڵێ. ئەو نیشانە سپیە کۆمەڵێک هۆکار یەکێک لە هۆکارەکانی کەمی ڤیتامینە کەمی پرۆتین ئێمە پرۆتین بەڕاستی با بڵین ئەتوانین بڵین هەیکەلی ئەساسی جسمی ئێمەیە لەشی ئێمەیە ئەوانەی کە مەسەلەن vegetarian ن کە بەس ڕووەکە خۆن کێشیان هەیە دایمە ڕاستە ڕەنگە سەوزە بخۆن زۆر زۆرێک لە کانزا و ڤیتامینەکانی تیا بەڵام پرۆتین بە تایبەتی هێلکە لەگەڵ گۆشتە ئەمانە مەسدەرێکی زۆر زۆر با بڵێن سەرەکین بۆ ئەم ڤیتامینانە زۆر بەشیان مەسەلەن ئەتوانن شیر بخۆن ئەگەر مەسەلەن هین نەبێ شیریش کۆمەڵێک ڤیتامینی زۆر زۆر گرنگی تایە بەڵێ ڤیتامین A ئەگەر نەقسمان هەبێ ئەبێتە هۆی مەسەلەن وشکبوونەوەی پێست زبربوونی پێست بۆ نمونە لە دەستدانی قژ بە هەمان شێوە ئەگەر زیاش وەرەگرین هەر قژمان لە دەسەین لە هەمان کاتدا بەڵێ. هەنێک ڤیتامین هەیە ئەم ڤیتامینانە بۆیە ئەڵێم ئەبێ ئەم شتانە بخورێن بەیەکەوە چونکە ڕەبتیان بەیەکەوە هەیە زۆر جار یەکێکیان کە کەمە بێت ئەوی تریش کەمە بێتەوە بە بۆنەی نەبوونی ئەم و بۆ لەبەرەوە یەکێکیان یارمەتی هەڵمژینی ئەوی کە ئەیە وەکو چۆن ڤیتامین دی و کالسیۆم وەکو با بڵێن ڤیتامین ئەی و زینک و ڤیتامین با بڵێین ئەلبومین کە وەکو پرۆتینە کە سوودی لە وەرەگرین بۆ دروستبوونی پرۆتین لەگەڵ زینک و ڤیتامین سی و ئەمانەیە مەسەلەن جۆرێکی تایبەت لە ڤیتامین بی هەیە بە لەگەڵ ڤیتامین سیە ئەگەر کەمی یەکێکیان هەبێ ئەوی تریش کەمە بێتەوە ئۆتۆماتیکیان. باشە ئێستا هەر لە نێو خانمانە بۆ خۆتان زۆر جار ئەیبینن خانمێکی قژی درێژە بینیومانە هەیە ئەڵێ قژ هێتا ئەسەر ئەژنۆیەتی ڕەونەق و یعنی ماشەڵا هەر حەزەکی تەماشای ئەو قژە ئەمە هۆ پەیوەندی بە چیەوەیە ئەمە بە حاڵەتێکی دەگمەنە نادرە یان پەیوەندی بەوەیە ڕەنگە کێشەی کەمی ڤیتامینەکانی نەبێ خواردنی باش بێ لای ستایلی باش بێ یارەوە سەحەر کۆرۆنای داماو نەکا بە خەتابار بڵێ وەڵا کۆرۆنا قژی وا لێ کردووی ئەی خۆم بجەفیفەوە ئەی ئەم بابەتانی تریشەوە خۆ لەو لاوە با بوەستێ هەر بەڕاستی بۆچی وایە ئەو حاڵەتە بۆچی دەگمەنە یەکێک ئەبینی یعنی ئەوە زۆر کە ڕەنگە لە 100 خانم یەکێک دوان ئاوها بێ ماشەڵا سێ قژێکی ئەڵێی دان بۆچی یەکەم شت هەر ئەتوانین بڵێن شانسی هەیە. شانسی هەیە بۆ ماوەیی بۆ ئەمێنێتەوە ڤیتامینەکان؟ بەڵێ یەکەم هین ئەوەیە کە وەکوتم شانسی هەیە بەسمە بۆ ماوەیی ئەو بەهێزترە لە هینی قژە لە کەسێکی تر بە یەکەم یەکەم هۆکارە دووهەم هۆکار ئەوەیە ڕەنگە ئەم شێوازی ژیانکردنی lifestyle بەڕاستی با بڵێن تەندروستتر بێت لە زۆر کەسی کەم سێهەم هۆکارەوەیە لە ڕەنگە شتی سناعی کەمتر بەکار بێنێ مجەفیفە بێ بۆیە بێ کۆمەڵە شتی تر بێ مەسەلەن هەنێک شتی وشک وشککەرەوە بێ. دێڵی دایمە مجەفیفە کراوە نە خاو و هاز بەڵێ جۆری قژەکەی خۆی ڕەنگە وابێ هەشە ئێمە جۆری قژمان هەیە کەسەکە و کوتمان بە کوردەکەی ڕڵین شانسی نییە ها لە جیناتیا خۆی قژەکە وا دروستە بێ لە مناڵێەوە قژەکەی کەمە یاخود تاڵەکانی باریکن ئەمە معنای ئەوەنی شەرت نییە نەقسی کۆمەڵە کانزاشی هەبێ خۆی با بڵێن جۆری قژەکەی واهی دروست بووە بەڵام وەکو وتم هەنێک تەنانەت هەنێک کەس با بڵێن ئەم پێڵێن کبریت گۆگردیان کەم بێ یەکێک لەو کانزایانە قژەکەی سێرەکەی بێڕەنگە بێت تەنکە بێت لە هێلکەیە بەڵێ بڵێ لە لە گۆشتە لە شیرە لە زۆر شتی کەیە ئەبێ ئەبێ بخورێ ئەمانە بە ئەگەر لە هەفتەکە مەسەلەن پێنج جاریش بیخۆی ئەمە شتێکی باشە بۆیە ئەڵێن ئێمە مناڵەکانە بێ ڕابێنین لە مناڵێەوە کە ئەم شتانە یان بینێ ئەگەر بەڕاستی من ئەڵێم ئەگەر بە زۆریش بێ بیان نەنێ. چونکە دوای ئەوە بەڕاستی زەرەر لە گەشەی مناڵەکە ئەیا ئەبینی گەشەی لە چاو مناڵێکی ترا کەمترە یاخود بۆ مستەقبلی جەستەی بێهێزترە بێ لە مستەقبلە لە گەورە بوونە ئەگەر مقارنێکی بە مناڵێکی تر کە خۆراکی باشتر بووە. باشە جا دکتۆر ڕۆشان ئێمە ئەها لەم سەردەمەیا فێر بووین یان ڕاهاتین لەگەڵ ئەوەی کە هەر شتێکمان کرد خێرا وەڵامی لێ وەرگرین بۆ نموونە زۆر کەس هەیە ئەمە زۆر بەلایەوە قورسە ئەمە هەموو ڕێجیمی خواردنە چا بەکار بهێنێ ڕەچاوی کا بۆی کە قژی جوان بێ بەڵام ئەزانێ بۆ نموونە ماسکێک لێ ئەیا بە جارێک حەمام کردن کاریگەریەکەی بەسەر قژیەوە دەرئەکەی خاویە کاتۆ نەرمیەکە بەڕاستی ئێستا ئێمە ئەمە نە پەنا ئەبەینە بەر ئەم ماسک و شامپۆ و ئا ئەم بابەتانە هەنێک جاریش خۆمان ماسکێکی بۆ بکەین لە ماڵەوە ئاوی برنجۆمانە کە ئێستا زۆر زۆر بەڵێ. ئا ئەمانەت زۆر دەورە بینێت ئەتوانێ یارمەتی دەر بێت هەر وەکوو کۆئەنزیمەکە سەرەتا باست کرد تۆزێک یارمەتی بە باشتر بێ دۆخەکە. ئەمە وەکو جەنابی وت وەکو کۆئەنزایمەکە ئیشەکە بەڵام ئەمە یاریدەدەرە بۆ ئەوەی قژەکە مەسەن ئەگەر وشک بێتەوە نەرمی کاتەوە مەسەن ئێمە ڕۆژانە ئاوەکەمان ڕەنگە باش نەبێ شامپۆکەمان. ئاو بەڕاستی تا چەند دەور دەبینێ زۆر جار وڵاتان کە ئەڕۆین ئەڵێن وڵاتە قژم زۆر جوان بوو پێستم زۆر جوان بوو بەڕاستی تا ئەو ڕادەیە دەورە بینێ؟ بەڵێ بەڵێ دەورە بینێ تەنانەت هەنێک ئاو هەیە مادەیەکی تیا ڕەنگی قژەکەشە گۆڕێ هەنێک جار سێکی سەوزباوە بێ. بەڵێ ئەمە مەسەلەن وشکی ئەکاتەوە هەنێک مادەی تایبەتی تێکەن بۆ پاککردنەوەی ئاوەکە یان چی سەیرەکەی یاخود ئاوی شوێنەکە مەسەلەن ئێمە زۆر جار هەندێکمان ئاوی بیر بەکارێنین کلسی زۆرە قژەکەت کەمێک بێڕەنەکە مەسەلەن ئەمە چیەکە مەسەن تۆ عادەتی قژەکەت داوە قژەکە تۆزێک نەرمەکاتەوە هێوریەکاتەوە مەسەلەن بینی قژەکە گەر وشک بێتەوە بە شتێکی لێ بێ وەکو چۆن دەست وشکە بێتەوە یا پێست کە کرێمێکی لێی قژیش بە هەمان شێوە نینۆکیش بە هەمان شێوە مەسەلەن ئەگەر مادەی بایۆتین کە جۆرێکە لە ڤیتامین بی ئەمە ئەگەر کەم بێت سەیرەکەی نینۆکەکان درێژ نابنەوە هەڵەوەڕێن لەگەڵ زینکە تەبعەن هەردووکی پێکەوە نینۆکەکان بێهێزە بن تەنکە بنەوە قژەکە بە لە هەمان کاتە سەیرەکەی عەینەن شت مەسەلەن ڤیتامین بی 6 و بی 12 سەیرەکەی کەسەکە پێستی وشکە بێتەوە پەڵەیەکی زۆری بۆ دروست بۆ نازانێ هەر لە خۆی پێستی پەڵەی بۆ دروست بێ تۆخە بێتەوە لە زۆر شوێنە تۆزێک هەوکردنی زمان و دەوری دەمی سەیرەکە دروستە بێ مەسەلەن ئەمان دەوری دەمی سەیرەکە پێست هەڵەیە یاخود دەوری لوتی یا شوێنێکی تری چەوری پێستی چەورە بێ لە پڕەکە سەیرەکەی ئەگەر سەیرەکی زینکی کەمە لە پڕەکە زیپکە دروستەکات. ئەمەش سیستەمی ئیمەنی و ئەوانەشمان زۆر کاریگەری لێ وەرەگرە زەعیفیەکە. بەڵام دکتۆر ئێستا مادام باسی ڤیتامینەکانت کرد هەیە خاتوونەکان جۆرە دەرمانێک بۆ گەشەی پێست و بۆ جوانی پێست و قژ و ئەمانە بەکارێنن زۆرێک لە خاتوونەکانیش هەر کەپسولە وەکو شتێکی وایە بەکارێ لەگەڵ ئەمە هەی؟ ئا ئینجا ئەوە زۆر گرنگە کە من وتم سەرەتا ئەو بە بڵێن تیشکی بخەینە سەر تکایە تکایە ئەم ئەمە واز لێ بێنن کە لە خۆتانەوە هەر کەسێ بێ مەسەلەن کەسی نزیکمان بێ مەسەلەن نەخۆشەکەی خۆمان بێ هەر کەسێ بێ تکایە من ڕجایەکم هەیە لە سەیدەلەکان ئەمە نێن بە خەڵک لە خۆیانەوە دووشت هەیە نابێ کەسەکان لە خۆیانەوە بیکەن ئەوەیە کە چێڵە فەحسێکی هینەکانم بۆ بکە فەحسێکی عامم بۆ بکە فەحسێکی ئەمەوێ بزانم ڤیتامینەکانم چیە هۆرمۆنەکانم چۆنیە. فەحسەکە بکەن بەڵام دوای مەبەست نەیکات لە خۆیەوە. شتەکەش لە خۆیەوە وەرنەگرێت چونکە تۆ نازانی ئەمەت کەمار لە خۆتەوە وەرێگری ئەبێتە زەرەر بۆت یانێش مەسەلەن کەمە بەڵام ئەوی کە تۆ وەرەگرتوە کافی نییە یعنی بەس بە کوردەکی بەس زەرەرە کردووە لەم تێگەی چکە لە خۆتەوە وەرەگرتوە یەک یەک هێند بکە بە دوو کەسە توانێ بەڕاستی ئەمە تەشخیص کات یاخود فەحسەکانی بۆ بنووسێ پزیشکی هەناوی و پزیشکی نەخۆشەکانی پێست ئەم دوو کەسە بە فەحسەکەت بۆ بنووسن و لە هەمان کاتە چارەسەرەکەشە بۆ بنووسن کانزاکانیشە بۆ بنووسن بەس ئەم دوو کەسە بە بە دەقیقی ئەتوانن ڕەنگە مەسەلەن بتوانێ مەسەلەن من زۆر جار فەحسم نووسیوە یاخود ویستمە فەحسێک بۆ نەخۆشەکە وتوی وەڵا کردوومە پزیشکێکی مەسەلەن شتێکی تر یاخود لە خۆیەوە چۆ کردوێتی ئەم مناڵم ئەمە بە نیوە ناچڵی بۆی کردووە مەس مەجبور بووم فەحسێکی کەشی بۆ بکەمەوە بۆ بە دوو جار هینەکەی بکات چکە ئەمە مەسەن ئیشەکە ناپێکێت تەشخیصەکە تێک ئەیا بە کوردێکی ئەبێ بزانی بزەبت چی چیشی پێکەوە بۆ ئەنووسی چکە هەرەوە نییە مەسەن بڵێ ئەگەر ئەمەی کەم بێ هەر ئەوەی بەرێ بە تەنها مەسەن جورعەکە فەرقەکە زۆر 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 کاریگەری هەیە. دکتۆر ڕەشان یانی هەندێک شتێ لە ڕێی خواردنەوە یان لە ڕێگەی ئەوەی کە خۆت ئەڵێی حەب و ئەم بابەتانەوە وەری ئەگرێ بەڵێ بەڵێ. بۆ ئەوەی کە قژی بەقوەت بکا و بەڵێ. کێشەی کەمی ڤیتامینەکانی نەبێ. بەڵێ. ئەی کرێمات و بەکارهێنانی هەندێک بابەتی تر بۆ قژ چۆنە؟ ئەم پرسیارەکەم لەبەرئەوەی شتێکم مەبەستە لە کوردەواریا زۆر دەمێکە هەیە. بەڵێ ئێمە کاتێک بەکارێن وەک وتم ئەگەر قژەکەت زەرەری پێگەشتبێ زۆر جار زۆر بەکارهێنانی مە قژەکە ئەمرێنێ بە عەکسەوە. مەبەستم یەعنی لە دەرەوە بە کرێم و شت ئەو نەقسی ڤیتامینە پڕ ئەبێتەوە؟ نەخێر نەخێر. ئیلا لە ڕێی خواردنەوە. لە ڕێی خواردنەوە لە ڕێی هەنێ جار ئێمە هەنێ جۆری دەرزیمان هەیە وای لێکەین کە ئەم ڕەگە بەهێز بێتەوە. ئەمانە ڕێگە چارە سەرەکیەکانن بەڵام تۆ بتەوێ ئەوە بەهێزی کەیتەوە بەوە وەک وتمان بەس یارمەتی ئەیا لەگەڵ چارەسەرە سەرەکیەکانە بە تەنها ئەوە بەکارهێنانی هیچ شتێ ناگۆڕێ. خەنە ئەو پرسیارەکەم لەسەر خەنە بوو. بەڵێ. خەنە زۆر لە کوردەواریا باسیەکەن ئەڵێن زۆر زۆر باشە بۆ قژ تۆ وەکو پزیشکێکی پسپۆڕی پێست خەنە. خەنە. خەنە خراپ نییە. خراپ نییە ئەگەر مەسەلەن مەسدەرەکەی ئەسڵی بێت شتێکی تێکەڵ نەکرابێ و بۆیە و شتی تێ نەکرابێ یاخود بەڵام ئەمە چارەسەر نییە مەسەلەن ڕەنگە قژەکە کەسەکە قژی بژ بێ یاخود زبر بوو بێ یا شتێ تۆزێ خاوێ کاتەوە ئەبینی بریقەیەکی ئەیاتێ لەم تێگەی وەک وایە مەسەلەن چارەسەرێکی بۆ کردبێ ئەگینا با بڵێن خانەکە ئەگەر بووەتە هۆی درێژکردنەوەی قژەکە یا هاتنەوەی قژەکە ئەمە بنەمای زانستی نییە بەڕاستی. زۆر باشە هەرچەند زۆر جار پیاوانە ها حەز بە خەنە ناکەن تۆ خۆداری لەگەڵ خەنە وەڵا من لە بازاڕەشا ڕۆم بەلایەت لوتی خۆم ئەگرم. بەڵام بۆ قژی خاتوونەکان بە قەولی دکتۆر ڕۆشان وتی ئەگەر ئەسڵ بێ بەڵێ بەڵێ بە قەولی جەنابت تێکەڵ بە بۆیە نەکرابێ زۆر زۆر باشە بەڵام بەکارهێنانەکەی چۆنە ئینجا دکتۆر هەندێک کەسێ خەنە بەکارئەهێنێ یەک دنیا شتی تری تێکەڵ ئەکا. بەڵێ. وەڵای خۆی. هەر لە ڕقی پیاوەکە هەشت سەعات بە قژیەوە هێڵێتەوە. وەڵڵاهی ڕق نییە ئەڵێ ئەڵێ با ڕەنگ بگرێ. عەلا نایلۆنێکی پێوە کەن ئەڵێ با نانیش بخۆین. بە مەرجی ئەوەی ناتبێتە خوارەوە قەینا. خۆی بۆنەکەی با بڵێین هینە بێزارکەرە گینا خۆی کێشە نییە هینە مەنزەرەکەش تۆزێک جوان نییە لە کاتی نەکا بەسەر بێت تەحەمولێکی خۆی هینە ئەمە مەسەن شتی تێکەڵەکە قەی ناکە شتی سروشتی تێکەڵکە ئەسەن هەیە ئەبینم هەنێک جۆری گوڵی سروشتی تێکەڵەکەن بۆ ڕەنەکەی ئەوە قەیچەکە سروشتیە بەڵام تۆ بچی مەوادیکەی تێکەڵکەی مەسەلەن ڕەنگە تەئسیرەکەشی کەم کاتەوە تەئسیرە باشەکەشی بە عەکسەوە. زۆر باشە جا دکتۆر ئێستا خۆ مادام باسی خەنەمان کرد زۆر جار لە ها داو دەرمانی کوردەواریە خەنە بۆ نمونە ها کەسێک گەر تووشی پێستی تووشی لیر و ئەمانەشە بێر خەنەکەی بۆ بەکارەهێنن زۆر جاران پێستە هەیە بە دەوری نینۆکەوە لێی ئەبێتەوە ئەڵێن تۆزێ خەنەی لێ بە پێستە تون و تۆڵترەکە بەڕاستی خەنە ئەوە بەم شێوەیە بەتوانم هەموو ئیشە بکەم؟ ئا بەڵێ بەڵێ نەخێر ئەمە زۆر خراپە نابێت لە پێست بیرێ مەسەلەن زۆر جار ئەو بۆ جوان مەبەستی جوانکاری بەکار هاتووە تێگەی مەسەلەن زۆر جار کە لە کۆنا کە بۆی نینۆک نەبوو یاخود کۆمەڵشتی جوانکاری تر نەبوو خەنیان بەکارێنەوە لە هەم ئەتوانین هەر بڵێینەوە ئەمە لەبری مەسدەرەکەی سروشتیە هەر لە سناعەکە تۆزێک باشترە ڕەنگە ماوەدی تیژی کەمتر تێبێ و زووش ئەڕوات ئەوەیە کە نامێنێتەوە دایمی نییە. هۆکاری سەر سپی بوون چیە؟ جگە لە پیری جگە لە بۆ ماوەیی ئەڵێن گوایە کەمی مس بابەتێکم خوێندەوە کەمی مس بەشێکە لەوەی کە قژ سپیەکە. بەڵێ ڕاستە. جا مسمان لە کوێوە دەست بکەوێت؟ بەڵێ ئەوە ڕاستە هەر لە خواردنەوە لە خۆرەکانی باسمان کردەوە ئەو ئەو خۆراکە سەرەکیانەی باسمان کرد ئەمانە زۆر زۆر گرنگن بەڵێ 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 کەمی مس بەڕاستی بۆی هەیە کەمی مەسەلەن ئەو ڤیتامین بیەکان بە گشتی زینک بە تایبەتی ڤیتامین دی ئەمانە ئەوەیە مەسەلەن ئەوە نیە بڵێ هۆکاری سپی بوونە نۆرمەڵەکەیە کە تۆ ئەچتە دوای دوای 25 ساڵە یاخود لە بیستەکانە سپی بە لە ئەبینی لە مراهقیە یاخود مناڵە سێرەکی لە پڕەکە قژەکەی ڕەساسی بوو یاخود سپی بوو ئەمە نیشانەیەکە بۆ کەمی ئەو مادانە بە شێوەیەکی سەرەکی. ئەی کڕێشی قژ دکتۆر ئەویش هەر پەیوەندی بە کەمی ڤیتامینەوە هەیە؟ بەڵێ مەسەلەن هەنێک هەنێک ڤیتامینمان کە کەم بوو وشک بوونەوەی پێستەکە دروست ئەکات کە وشکە بێتەوە پێست هەڵەیە وەنیە پێست هەڵەیەت و مەسەن ئەبێتە هۆی دروستبوونی کڕێش مەسەن یاخود بە عەکسەوە چەوربوونی پێستەکە ئەویش جۆرێکی تایبەت لە کڕێش دروستەکە ئەمە لە کەسی بەتەمەنا ئەبینین زۆر جار یاخود لە مناڵە هەنێک جار دروستە بێت چونکە یاخود لە کەسی موراهقە ئەبینی خواردنی باش ناخۆن مەسەن ئەوەی ڤیتامین سی ناخۆن ڤیتامین سی لە سەوزە و میوەیە بوونی زۆرە ئەبینی یاخود ڤیتامین ئەی لە سەوزەی لە سەوزەی بە خواردنەمەنەکانی ڕەنگی سەوز و زەردیان تایە ئەمە زۆرە نایخۆن مەسەن زۆر کات ئەوانەی موراهق نەبینی میوە ناخۆن ئەگەر لەگەڵ دایکی بە زۆر نەیات یاخود پیاوێکی بەتەمەن بە تەنها ڕم لە مناڵیە ئێمە ئەگەر ئێساوی هاوتەمەنی من بێ ڕەنگە بیری کەوێتەوە لە خوێندنگا حەبێکی ئۆمیگا سریان هەین یانی من لە مناڵیا بیرمە ئەیانوت ئەمە بۆ ئەوەیە کڕێشی قژتان کەم کاتەوە ڕۆڵی هەیە جگە لەوەی کە سوودی تری هەیە ئۆمیگا سی کۆمەڵێک ڤیتامینی تری تایە بەڵام یەکێک لە هۆکارەکان من تا ئێستا بیرمە ئەو شتە وا بوو یانی کڕێش کەمە چونکە مناڵ ئەو کاتە ئەسپێ و کڕێش تێی یابوو لە ساڵانی لە هەموو شوێنێ هەیە ئێستاش لە لە وڵاتانیش هەیە وەکو پێڵن outbreak لە پڕێکا لە مەکتەبێکە یان لە شوێنێکە کڕێش ئەسپێ و هین بڵاوە بێتەوە پەیوەندی نییە مەسەلەن بە هینەوە بۆ شوێنەکەەوە بە تایبەتی بەڵام ئەمە چیە ئا ڕەنگە بیرمان چوبێ بڵین یەکێک لە سەرەکی ترین مەزدەرەکان یاخود هینی ئەم ڤیتامیناتانە fish oil مەسەلەن چەوری ماسی کەماڵن ماسی بخۆ ماسیە چەورەکان. ماسیە چەورەکان یەکێکن لە لەو هینانەی سەرچاوانەی کە زۆربەی ڤیتامینەکانیشی تیایە. بە ڕۆبە هەنارەوە یان هەر تەنها بە خێوە؟ بەڕاستی کە بەڕاستی سە ماسی وای لێکرێ منە بەهارا چوو چوزانم خەڵتی بۆ گیرێتەوە تامی ماسی نایە شتێکی ترە خۆی. ئەوەی ئێمە خۆمان لە بەرەوەی ڕانەهاتووین بە خواردنی ماسی ئێمە لە دەریاوە دوورین ئەمانە حەزمان لە تامی ماسی ڕەنگە نەبێ مەجبورە چین ئەم شتانەی پێوەکەین بۆی زیاتر حەزمان لێ بێت و زیاتر بیخۆین بەڵام ماسی ماسی چەورەکان وەکو سالمۆن و هەنێک ماسی تر هەیە ڕەنگە من زۆر شارەزا نەبم ئەمانە بۆیە مەبەستەکان ئەوە بۆ کە ئەو هینیان ئاینە بەس ئەو کافی نەبوو بەداخەوە بێ بە مەزبووتی وەریگرین. زۆر باشە جا دکتۆر ئەوانەی کە تووشی کڕێشە بن کێشەیان زۆرە فەقیرانە چون زۆر ڕێگە بەکارەهێنن لە وەڵامدا ئەبینی دەستیان بەتاڵە مێنێتەوە بەڕاستی کڕێش بە چی چاکەکرێت ئێستا ئەم شامپۆکانێ زۆر کەسێ ئەڵێ شامپۆی تایبەت بە کڕێشەکەش بەکارهێنم هەر وەڵامی لێ وەرناگرم. بەڵێ ئەمە زۆر جار کە بە شامپۆ شامپۆ تایبەتانە یاخود هەنێک کرێمی تایبەت و lifestyle و هین زۆر زۆر کە کۆنترۆڵ نەکرا ئەمە خۆی تر وەکو نەخۆشیەکی تایبەتە لە با بڵین لەو کەسانەیە ئەبێ چۆن ئەڵێ تا بتوانێت کۆنترۆڵی کە لە هەنێک وەرزا مەسەلەن سێرەکە زیا بێتەوە بە بەکارهێنانی ئەو شامپۆ تایبەتانە هەنێک با بڵین هینی تایبەت هەیە وەکو قەترە هەیە ئێمە بۆیانە نووسین کرێمی تایبەت هەیە هەر بۆ پێستی سەرەکە ئەبێت بەردەوامی ئەمانە بەکاربێنن هەنێک جار چاکە بێتەوە سەیرەکەی لە فەسڵێکی تایبەتا لە خۆی هەڵات چونکە پەیوەندی بە وەرز و بە تەنانەت بە حاڵەتی نەفسی کەسەکەشەوە هەیە و بە شێوازی ژیان کردنیەوە مەسەلەن نابێ ئاوی زۆر گەرم بەکاربێنە ئاوی سارد مەسەلەن هەنێک جۆری شامپۆ هەیە یاخود مەواد هەیە بۆ ئەو نابێت نابێت بەکاری بێنێت. ئێستا هاوکارێکمان ئەڵێ بە خوێ شۆردووی؟ بە خوێ؟ ئا ئێستا باسی کرد بە خوێ؟ ئەڵێ وتویانە خوێ باش بە خوێاو بیشۆریت شتی وا هەیە؟ نەخێر وا نیە. ئەڵێ ئیستفادەی لێ کردووە. ئەزانی چۆنە خوێاو مەسەلەن جۆرێکی تایبەت لە فطریات هەیە لەو جۆرە هینەیە جۆرە کڕێشەیە ئەو خوێیە ئەوەی هین کردووە چارەسەر کردووە بۆیە هین بۆیە ئێمە شامپۆشمان هەیە مەسەلەن مادەی سێلێنیەمی پێ ئەڵێن جۆرێکە لە کانزاکان ئەم سێلێنیەمە مەسەلەن لەگەڵ ڤیتامین ئیە ئەمە زۆر گرنگن بۆ پێست لە بەشی سەرەوەی پێستان. ئەمە ئەبنە هۆی مەسەلەن یەکگرتنەوەی کە پێڵێن ئێمە پێڵێن stratum corneum corneum ئەمە ئەبێتە هۆی یەکگرتنی ئەو بەشە و ئیتر وای لەکە هەڵنایات زوو بەڵێ ئەمە ئەمە یەکێکە لە چارەسەرەکان. بیکەن خوێاوەکە بەکار بهێنن. خوێاوەکە یان پێستی سەرەکەوە نەکەن. بەڕاستی بەڕاستی ئەگەر وشک بێ زەرەری لێ بەڵام ئەگەر کڕێشی چەوری بێ ڕەنگە ئیستیفادەی هەبێ لێ هەنێک کەس سرکەشی لێ ئەیەن بەڵام ئێمە چارەسەری تایبەتیشمان هەیە ئەتوانن مەسەلەن چارەسەرە تایبەتەکان بەکار بێنن. جەنابتە جەنابی هاوکار سرکەش بە هیوادارم تێگەیشتبن. بەڵێ با ناوی نەبێت. دکتۆر ڕۆشان کاتێک کەسێک کێشەیەکی پێستی هەیە یان چوزانم قژی هەیە کە یەتە لای جەنابتان پشکنینی هەموو ڤیتامینەکانی بۆ کەی یان هەر بابەتە و بەجیا ئێستا بۆ من باسمان گوتمان هەڵوەڕینی قژ نازانم فڵانە شتە ئاسنی کەمە یان ئەمە بە جیاجیا ڤیتامینەکانی بۆ کەی یان هەموو ڤیتامینەکان بۆی دەرکەی بزانین چ کێشێکی پێستی هەیە. نەخێر بە پێی کێشەکەی خۆی. بە پێی کێشەکەی خۆی. چونکە ئەمە مەسەلەن پێڵێن history کە پرسیارەکانی لێ ئەکەیت و ڕەبتی ئەکەیتەوە بەیەکەوە ئەزانی شکت بۆ چێ کە ئەم کێشانەی هەبێ. بەپێی ئەوە بۆی ئەکەیت ئەگینا تۆ لە خۆتەوە بیکەی ئەشتوانی هەر بیکەی گەر کەسەکە حەزکا بزانێ ئەمانەی کەمە یا زیایە چیە. باشە درز بوونی یان قڵیشانی لێو ئەوە پەیوەندی بە ڤیتامین بیەکانەوە هەیە؟ زۆر جار بەڵێ ڤیتامین بی بۆی هەیە ڤیتامین بیەکان بۆیان هەیە ڤیتامین ئەی ئەگەر زۆر وەرگیرێت یاخود هەنێک جار ئەگەر کەمیش بێ لە هەمان کاتا ئەوە دروستەکات ڤیتامین ئی ئەگەر کەم بێ پێستەکە وشکە بێتەوە ئەمانە. باشە جا ئێستاش هەوا ساردە هەر زۆر جار مناڵ لێوی قڵەشە با هی سەرماکەش بەڵێ ڤیتامین سی و ڤیتامین کەی هەنێ جار یاخود زینک کەم و کەمی ئەمانە سەیرەکی کەسەکە شین بوونەوەی بۆ دروستە بێ لە پێستیا هەنێک جار بەڵێ. جا دکتۆر لە قسەکانتا ئەوە تۆزێ ئاماژەکیشم بۆ لایەنە دەروونیەکە کرد و تەنانەت هەنێک جار کڕێشی سەریش پەیوەندی بەمەوە هەیە. کوردەواری شتێکی هەیە قسەیەک ئەڵێ ئەڵێ قژ ئاوی دڵ ئەخواتەوە. ڕاستە. بەڕاستی ئەم لایەنی دەروونی ئەمەنە کەڵک یەعنی کاریگەری دروست ئەکا؟ بەڵێ کاریگەری دروست ئەکا چونکە بۆ؟ با بڵێین ئەم کەسە تاقەتی هیچی نامێنێ تاقەتی خواردنی نامێنێ بە کوردیەکەی لەم تێگەی مەسەلەن کەسێکی بەتەمەنە یاخود مناڵێکە ئەبینی هینە مەسەلەن تاقەتی نیە یاخود خۆی نازانێ خواردنەکان بخوا مەجبور سەیرەکەی هینە لاین دەرونیشی تێکەچێت لەم تێگەی مەسەلەن سەیرەکەی بێتاقەتە بێ ئەو کەسە بێتاقەت دیارە زۆر مناڵ هەیە سەیرەکەی مناڵەکە بێتاقەتە یا بێهێزە ئەگری زۆربەی کات ئەمە یەکێکە یەکێک لە ڤیتامینەکان یا کۆمەڵە ڤیتامینی کەمە بەس ئێمە نازانین بۆ نمونە مەسەلەن ڤیتامین بیەکان بە گشتی ئەمانەی کەمە ئەمە ئەبێتە هۆی تێکچوونی لایانی دەرونی. بە پێچەوانەشەوە لایەنی دەروونی ئەگەر تێک بچێ ئەبێتە هۆی کەمی ڤیتامینەکان. بەڵێ زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت بۆ ڕێنماییەکان. وەڵا ئەوەشمان با پێ بڵێ ئێستا هەر واکەی خەڵکێکەی ئەچێ مەڵتی ڤیتامین ئەخوا بەبێ پزیشک و بەبێ ڕاوێژکردن بە پزیشک هەر باشە بخورێ یان زۆر خواردنیشان خراپە؟ بەڵێ وەکو وتم تکایە ئەمە مەکەن تکایە بەبێ ڕاوێژکاری بە تایبەتی پزیشکی هەناوی و پزیشکی پێست ئەم شتە مەکەن چونکە ڕەنگە زەرەر لە خۆی با یاخود ئەسڵەن هەر بەکارێ ناو بەس کافی نییە ئەو جورعەی کە ئەو وەری گرتووە. دکتۆر ڕۆشان دارا پزیشکی پسپۆڕ لە نەخۆشەکانی پێست و جوانکاری زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ ئێوە. دەستت خۆش بێت سپاس بۆ زانیاریەکان. زۆر بەخێر بێی سپاس دەکەین. جاران با.